کلکا بۆ زیاتر ئاشنا بوونیان بوو بە یاساکانی ئەو یاری و باشتر ئامادەکردنی ئەو کەسانی کە سەرپەرشتیاری مەلەوانگەکان دەکەن. لەگەڵ هاتنی وەرزی هاویندا و بەرزبوونەوەی پلەکانی گەرما مەلەوانگەکان قەرەباڵغێکی زۆر بە خۆ دەبینن و هاوڵاتیان بە کوڕان و کچانەوە بە سەربردنی کاتێکی خۆش و دابەزاندنی پلەی گەرمیایی لەشیان ڕوو دەکەنە مەلەوانگەکان و بەشێکی کاتەکانیان تێدا بەسەر دەبن. بۆ ئەو مەبەستەش مەلەوانگەکان لەلایەنێکی تیلقەکانی مەلەوانیەوە پێشتر خولی تایبەتیان بۆ دەکرێتەوە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر مەترسێک بۆ سەرژیانی ئەو کەسانەی سەردانی مەلەوانگەکان دەکەن. یەکێتی مەلەوانی ئیرقی سلێمانی خولەکی ڕاهێنەری مەلەوانی بۆ سەرپەرشتیاری مەلەوانگەکانی سلێمانی کردەوە کە مەبەست لە خولەکە بۆ ئامادەبوونی سەرپەرشتەرن و ڕاهێنەرانی ژنانە تا لە کاتی مەلەکردندا ئامادە بن بۆ هەر مەترسێک بۆ سەرژیانی ئەو کەسانەی سەردانی مەلەوانگەکان دەکەن. ئێمە وەکو یەکێتی مەلەوانی سلێمانی هەستاوین باکردنەوەی خولی ڕاهێنان بۆ چاودێرەکانی مەسبەحەکانمان بۆی زیاتر بەهێز بن لەبەرەوەی لە مەودوابەرەوەرزی هاوی نەڕۆین بۆی هیچ ڕووداوێکی نەخوازراو ئەگەر دروست ببێ ئەوان ئاگادار بن. لەگەڵەوەشا ئێمە هەڵبژاردەی سلێمانی خەریکین ئامادەیەکەین بۆی بەشداری بکەن لە هەڵبژاردنەکان ئامادەکەین بۆی لە پاڵەوانێتیەکانی کوردستان و عێراقیشا ئامادە بن بۆ ئەوەی کە بەشداری بکەن. وەکو چاودێر و ڕاهێنەرێک بەشداریم کرد لە خولی ڕاهێنانی مەلەوانی بەرەو وەرزی هاوی نەڕۆین مەلەوانگەکان قەڵەباڵغە بێ پێویستمان بە زانیاری زیاتر بوو دەربارەی مەلەوانی. من وەکو یەکێک لە هەڵبژاردەی پارێزگای سلێمانی بەشداریەکەم. سەرۆکی ئیرقی سلێمانی یەکێتی مەلەوانی کوردستان تاکیدی کردەوە کە پێویستە سەرپەرشتیاران بە شێوەیەکی باش و سەرکەوتوو لە ڕێی پێدانی بڕوانامەوە لە مەلەوانگەکاندا ئامادە بکرێن و توانای ڕزگارکردنی ئەو کەسانن ببێت کە وەرزشی مەلا دەکەن. لەگەڵ ئەوەشدا سەرۆکی ئیرقی سلێمانی پێکهاتەی هەڵبژاردەی کوردستانی سلێمانی ڕاگەیاند تا ئامادەی پاڵەوانێتی پارێزگاکانی کوردستان بن کە بڕیارە لە مانگی داهاتوودا یاریەکانی لە شاری هەولێر دەست پێ بکات. کۆکبنەوەی لەگەڵ چاودێرەکانی هەموو مەلەوانگە و پێنجە سێرەکان بکەین و ئەو ڕێنمایانەی کە هەیە پێیان بڵین و ئێمە بەرەو وەرزی ئەوە ڕووین کە ئیتر قوتابخانە دابخرێت دوای ئەمانگە و ئیزدیحام لەسەر مەلەوانگەکان بێ. ئەو ڕێنمایانەمان نابە چاودێرە کچەکان کە ڕۆژانە هەندێک گرفتیان هەیە و توانیمان کە ئەو گرفتانیان بۆ چارەسەر بکەین و ڕێنمایی تازان بینێ بە پێی ئەو ڕێنمایانی یەکێتی مەلەوانی بڕۆن کە یاومانە بە مەلەوانگەکان و ئاماژەشمان بەوە کرد کە هەموو مەلەوانگەیەک ئەبێ دوو چاودێری کچان دوو چاودێری کوڕانی تیابێ بۆ سەلامەتی مەلەوانگەکە و ئەوەشمان پێ ڕەگەیانن خولی پێربوون نابێ لە کاتی چاودێرکرد نابێ واتە کاتی تایبەتیان هەبێت بۆچی بۆ فێربوون و لەگەڵ ئەوەشا ئاماژەمان بەوە کرد کە ئێمە وەکو یەکێتی مەلەوانی پاڵەوانێتی هەرێم هەیە لە شاری هەولێر وەکو تیپی کچانمان لەم کۆبوونەوەیە باسی ئەومان کرد هە چاودێرێ یاریزانی باشی هەیە بۆمان بنێرێ و سەرپەرشتیەکەین و تیپێکی باشی لێ دروزەکەین. لە ئێستادا لە زۆرێک لە مەلەوانگەکاندا ڕاهێنەری تایبەت بە ئەنجامدانی مەشق و ڕاهێنان و یاریەکانی ئیرۆبیک و یۆگا هەیە تا ئەو کەسانی کێشیان زۆرە بتوانێت پێشتر لە ڕێی پێدانی مەشق و ڕاهێنانەوە ئاسانکاریان بۆ بکەن تا بە باشترین شێوە وەرزشی مەلەوانی ئەنجام بدەن کە بە یەکێک لە گرنگترین وەرزشەکان دادەنرێت و لەشێکی ساق و تەندروست بەو کەسانە بدات کە سەردانی مەلەوانگەکان دەکەن. لەگەڵ ئەوەشدا مەبەستێکی تری هەندێک لەوانەیە کە سەردانی مەلەوانگەکان دەکەن بۆ ئەوەیە ببنە یاریزانی تایبەت بەو یاریە و شارەزایی لە زۆرەکانی مەلەوانیدا پەیدا بکەن تا لە داهاتوودا بەشداری خولی و پاڵەوانێتیەکان بکەن. سوارا کەریم، کورسات نیوز، سلێمانی.